که گویستیم موزیک دبیر بگمان دزانید که پاپ جیه که یکی که لیاری به نوبانگ کنی جیهان که توانی لما ویستی سال نوبانگ لهمو جیهان بدست بهینید تناند آنه گیمریش نین دزانی یاری سرند را چشو نوازه لسر یاری پاپ جی جمعه ده در هینری ام یاری نوی براندن گرینه برات سلاك ایرلندیا لدوای خوین نوی کتابکانی هنگر گیمز و سیر کردنی فیلمی که جاپونی بنای باتل رویال بیری لو کرده که گنزاوی یاری که باتل رویال باو شوی دروز بکد جماری گیاری زن بخرین نخشه یکوا که هاو با مانو لجیان بدن ولکو تایده کسی گیا خود تیمک سر بکن دزانی دوباز نشینه نو مپکا بلو زونکا بریار بود سوارگشه بید نو کو بازنی وکو استا بلان در هینری یاری که توانه اوی نبو زونی سوارگشه بود سو بکاتو بویا کردیم با بازنی لبر اوی کودینگ که زور خواب بو یاری پاپ جی یکم یاری بات رویل نیه بلکو چند یاری که تریش پیش او بات رویالیان بکر هیناوا لوانه یاری H1Z1 که یاری که شوازی یاری کردن زور نزی که لیاری پاپ جی بلان بو شوه سرکوتو نبو بابی نصر ها کرانی نو یاری که دانوی نشانی دن که کس نتوانه برنگاریان ببیتوا بلان پاپ جی که تاکوی سا زیاده ل 600 بو 700 اکاونتی بند کردوا بو ماوی زیاده ل 100 سال واتا حتا نتوان یاری پیب کنوا و زیاده ل 2,300,000 اکاونتی بند کردوا بو هوی چیت کردن بو ماوی 10 سال چیت کردن واتا فل کردن ل نو یاری که بلا ممکستانا دتوانن با اکاونتی تر بین و ناو یاریکا همو تاک کانی ناو یاری پاپ جی فیزیکی انزیاوازا بیگمان یاریکانی وکو باتل فیلد و فورتنایت و کال اف دیوتی تاک کانی انزیاوازا بلا هیچیان بو شوی انزیاوازان لتاک کانی اندروز نکردوا وک پاپ جی بگومن لیاری پاپ جی تک دور هاویشه کن هیچ کاتی سودی نیه وکو SMG بکریم بینید بوی لیاری کنی تر زیوازه چون که هیچ یاری وکو یاری پاپ جی زیوازی در تک کنی دروز نکردوا در روی تقه کردن دنگ کنیان و تشوازی بکر هنانیان بو تکن لیاری پاپ جی موبایل ده بگو من یاری پاپ جی موبایل لکردستان نوبتای باتی لکشوری آسیا ده زور بناو بانگا لبرا وی همو گیمران ناتوان PC اگ بکرن کتی موبایل یکیان آیپاد اگ دکرن که نرخکی $1,000 بو پاپ جی که PC اگ زور باشی پیدکره بو تکن لناو یاری پاپ جی تقد لیده کن بلام نات کجن لسرتا دا بریار بو بوتی تی دا بکار نهین بلام بیریان لوا کرده و اگر روژه گیمر یکی زور لسر یاری که نبن که نتوان یاری کن صد کسی پیا پر بکره نوا بویش او کاری ان کرده و با بین سر باسی نقشه بناو بانگه کی ایرین هیل که خوی لناوی لا ایرین انجلو هاتوا که ناوی کسی درست کری یاری که که نقشه یاری که به ناوی کسی که کردوا که ناوی ایرین هم بلان دواتر هنده خوش دویست پیدا بود فریشته انجل باش ناوی که کرده ایرانگو حالا هم دیهنده کم زر ناوی که به حالا خوینده و پیانده بود ایرانگو بریدن استا خوشی باو ما پدالت ایرگل
PUBG لە 2022 لە PC ڕیکۆردێک تۆمارەکە کە تا ئێستا هیچ یاریەک نەیتوانیوە ڕیکۆردەکە بشکێنێت و ڕیکۆردەکەش ئەوەیە لە مانگی 12/2017 کاتێک تازە یاریەکە بڵاو کرایەوە لە یەک کاتدا لە یەک خولەکدا لە یەک چرکەدا 3,106,358 گەیمەر لە ناو یاریەکە یاریان دەکرد کە ئەمەش ڕیکۆردێکی جیهانیە کە هیچ یاریەک نەیتوانیوە لە چرکەیەکدا 3,000,000 گەیمەر بە یەکەوە یاری بکەن PUBG زیاتر لە 24,000,000 کۆپی لە PC لێفرۆشراوە دوام پرفرۆشترین یاری لە مێژووی PC-دا لەسەر ئەکسبۆکس 1 و پلەیستێشن 4 بڵاوکرایەوە کە بە پارەی و بەخۆڕایی نییە هاوشێوەی فۆرتنایت بەڵام لە مۆبایل بەفریە کەچی قومارێکی ئەلیکترۆنی تێدایە کە حکومەتەکانی جیهانی تۆڕەکردووە و خاوەنی سیستەمی ڕۆیاڵ پاسە ڕێگەی تەنها مۆبایل توانیویەتی زیاتر لە 200,000,000 دۆلار قازانج بکات و هەروەها داهاتەکەی بەرز بۆتەوە بۆ زیاتر لە 500,000,000 دۆلار ئایا تا ئێستا زانیتە شاری پۆچنکی لەسەر نەخشەی شوێنێکی ڕاستەقینەی ناویشی پۆچنکیە و نەخشەی جیۆلۆجیەکەشی زۆر لە شارەوەکەەوە نزیکە کە شاری پۆچنکی دەکەوێتە ناوچەیەکی ڕووسیا سەیرێکە تا ئێستا حکومەتی ڕووسیا یاریەکەی قەدەغە نەکردووە لەوانەیە تا ئێستا حکومەتی ڕووسیا ئاگاداری ئەم شوێنەی یاریەکە نەبن بۆیە یاریەکە قەدەغە نەکردووە